بینەرانی ئازیزی کەناڵی ئاسمانی کەرکوک سڵاوتان لێبێت، بە خۆشحاڵیەوە لەگەڵ هاوکارانم ئەڵقەیەکی نوێی بەرنامەی پۆینتتان پێشکەش دەکەین. پارێزگای نەینەوا پێکهاتووە لە چەندین پێکهاتەی جیاواز، یەکێتی نیشتیمانی کوردستان چی کردووە بۆ ئەوەی پێکەوەژیان لەم شارەدا بپارێزێت؟ گۆڕانکاریە ئیداریەکانی پارێزگای نەینەوا بە چی گەشتووە؟ ئەمانە و چەندین پرسیاری تر تەوەری گفتوگۆی ئەمڕۆمان دەبێت، بۆ ئەم مەبەستەش بەڕێز کاک ئاراس محەمەد کە بەڕێزیان لێپرسراوی مەڵبەندی نەینەوان و ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانین میوانی بەرنامەکەمە، زۆر بەخێر بێیت کاک ئاراس. زۆر سوپاس ئێوەش بەخێر بێن سەرچاو. کاک ئاراس پێم باشە لەوەوە دەست پێ بکەین لە ئێستادا ڕەوشی سیاسی لە موسڵ چۆنە؟ پێشەکی بەخێرهاتنتان دەکەم، سوپاس بۆ هاتنتان و سڵاو و ڕێز بۆ بینەرانی کەناڵی کەرکوکی خۆشەویست. شاری موسڵ شارێکی فرە ڕەهەند و فرە پێکهاتەیە. لە ساڵی 2004 و پێنجەوە تیرۆرستانی قاعیدە و ئەنسار و کۆمەڵێک کێشەی تر کە لەم شارە هەبووە وەزعی شارەکە شلەژاو و بە کەمی خزمەتگوزاری تا دەگاتە ساڵی 2014. لە ساڵی 2014 لای هەمووتان مەعلومە تیرۆرستانی داعش شارەکەیان بە تەواوەتی کۆنترۆڵ کرد. لە ساڵی 2017 لەسەر دەستی هێزە عێراقیەکان و پێشمەرگە قارەمانەکانی کوردستان سەرجەم شارەکە کۆنترۆڵ کراوە. لە ئێستا بارودۆخی شاری موسڵ ئەگەر بەراورد بکەی لەگەڵ 15 ساڵی ڕابردوو زۆر زۆر باردۆخێکی باشە، ئارامە و ئاوەدانکردنەوەی باش تێدا دەکرێت لە هەموو سێکتەرەکان، وردە وردە ژیان ئاسایی بووتەوە لەم شارە و خەڵکی ئاوارەکانی دەوروبەر و ئاوارەکانی بۆ شارەکانی تر و بۆ هەندەرانیش ڕۆشتن ڕوو لە شارەکە دەکەنەوە بەهۆی ئەو خزمەتگوزاریانەی کە ئێستا لە شاری موسڵ هەیە و بە بەردەوامی ئاوەدانکردنەوە لە شارەکە بە هەموو سێکتەرەکانەوە، تەندروستی، خوێندن، ڕێگاوبان، جسرەکان، بینا دروستکردنەوەی بینا حکومییەکان، یانی بەڕاستی کردنەوەی مەتاری شاری موسڵ کە ئەمە شتێکی زۆر زۆر گرنگ بوو بۆ شارەکە. بەعام شتێکی زۆر زۆر باشە. بە دڵنیایەوەش لە پال ئەم هەموو ئاوەدانکردنەوە و گەڕانەوەی خەڵک و دووبارە بنیانانەوەی ژیان و ئابووری شاری مووسڵ، کێشە و ئاڵۆزیش هەر هەیە. ئێمە تا ئێستا نەتوانراوە چارەسەری کێشەکانی شەنگال بکرێت، ئێزدییەکان تا ئێستا لە کەمپەکان ماون. ئەمە کێشەیەکی گەورەیە بۆ شارەکە و بۆ ئێمە وەکو کوردیش کێشەیەکی گەورەیە، چونکە ئێزدییەکان پێکهاتەیەکی ڕەسەنی کوردن و پێکهێنەرێکی گرنگی شاری موسڵن، یانی ئەگەر ئێمە مقارنە بکەین لەگەڵ پێکهاتەکانی تر برا ئێزدیەکانمان لە شاری موسڵ نزیکەی 700 هەزار کەس بۆ 800 هەزار کەس دەبن لەم شارە دانیشتوون و زۆربەشیان لە شنگار و دەوروبەرینە. ڕاستە خەڵکێکی زۆر لە شنگار گەڕایتەوە بەڵام بەهۆی کێشەی دانەنانی قایمەقام و بەڕێوبەری ناحیە و دایرەکانی تر کێشە و ئالۆزی تا ئێستا بەردەوامە و ئاوارەکانیش تا ئێستا نەگەڕایتنەوە زۆربەیان بەشێکی زۆر گەڕایتەوە بەس بەشێکی تریش ماون نەگەڕایتنەوە ئومێد دەکەین لەو ماوەیە کورتە بتوانین ئەم ئەم کێشانەش معالەجە بکەین بۆی بە تەواوەتی شاری موسڵ بکەوێتە سەر شارێچکە ئەساسیەکەی خۆی بۆ ئەوەی ژیان ئاسایی بێتەوە. کاک ئاراس لە ئێستادا لە سوریا داعش لە ناوچە هاوسنووریەکانی سوریا لەگەڵ عێراقدا دەستی بە جموجۆڵەکانی کردووەتەوە. شاری نەینەواش، پارێزگای نەینەوا ئەزموونێکی تاڵی هەیە لەگەڵ ئەو گرووپە تیرۆرستییە. لەسەر ئاستی حکوومەت و حزب هیچ ئامادەباشییەک کراوە بۆ ئەوەی ئەو ئەزموونە دووبارە نەبێتەوە؟ بە دڵنیایی حکوومەتی عێراق کە هاوسنوورە شاری مووسڵ سنوورێکی فرەوانی هەیە لەگەڵ وڵاتی سووریا لە ڕەبیعەوە لە ناحیەی ڕەبیعەوە کە دێت بۆ سێماڵ کە لێرە دەست پێ دەکات تا دەگەشت لە مەنتقی حەزەر و ئەوانە بە تەواوەتی سەر سنوور کۆنتڕۆڵ کراوە و تەڵبەند کراوە ئەم سنوورەوە بە بەردی کۆنکریتی زۆربەی مەناتقان معالەجە کراوە و هێزێکی هێزەکان بە کاملی هێزی دژە تیرۆرە هێزی سوپای عێراقە هێزەکانی تریش کە لە ناوچەکەن و شورتەی ئیتیحادییە، پۆلیسی پاسەوانییە، بە شێوازێکی زۆر ڕێکوپێک و منەزەم کۆنترۆلی سنوور کراوە و ئامادەباشی باش کراوە و حسابی بۆ ئەمەش کراوە کە لە هەر ئەگەرێکی نەخوازراو ئینشاڵا. هیچیش ڕوونادا، بەڵام بە دڵنیایەوە هێزەکانی عێراق لە ئامادەباشیدانەوە، لە لای تریشەوە هێزەکانی پێشمەرگەش بە هەمان شێوە ئامادەکاری باش کراوە بۆ مەبەستە. بەڵێ کاک ئاراس، ئەگەر بێت و باسێکی ئەو ساتە تاریکانە بکەین کە کاتێک داعش هێرشی کردە سەر شاری موسڵ، ئایا ڕۆڵی هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆری یەکێتی چۆن بوو لە بەرگری کردن لەم شارە؟ خۆتان دیارە دەزانن یەکێتی نیشتمانی کوردستان سێ چار لیوای بە تەواوەتی لەم ناوچانە هەیە و بە تایب هێزەکانی تریش پێشمەرگە لە ڕووبەڕووبوونەوەی تیرۆریستانی داعش شەهیدی زۆرمان دا درێغی نەکرا بەڵام ئەم هێزەی داعش کە هات هێزێکی دڕندە بوو و سوپای عێراق کە شکست هێنا بەرامبەر هێزەکان پێشمەرگە نەیتوانی دیفاع لە هەموو شاری موسڵ بکات چونکە وجودی نەبووە ناو سەنتەری شار و ئەوانە لە دەوروبەریش بەهۆی ئەوەی ئەم لاشاوە و ئەم تیرۆرستانی داعش کە چەک و تەقەمەنیەکانی و ئۆتۆمبیلەکانی زریپۆشەکانی هێزی سوپایان کەتە دەستی لە هەموو شوێنەکان داگیر کرا. بەداخەوە ڕۆژگارێکی زۆر ناخۆش بوو و بە تایبەتی بۆ ئێمە میللەتی کورد و برا ئێزدیەکان کە قوربانیەکی یەکجار زۆر و گرتنی ژن و منداڵ، شەهیدکردنیان و ئەنفالکردنیان و بردنیان بەکارهێنانی وەکو سەبا، ئەمە هەمووی کارەساتێکی زۆر زۆر گەورە بوو کە لە فکر و هزری هیچ کوردێکی بەشەرەف و هیچ ئینسانێکی مرۆڤدۆست ناچێت. ئێمە ئومێد دەکەین کە ئەم کارەسەتە نەخۆشانە هیچ جارێک دووبارە نەبێتەوە بەسەر میللەتەکەمەوە بەسەر هیچ گەلانێکی دنیادا چونکە بەڕاستی ئەم تیرۆرستانە کارێکی زۆر زۆر قێزەوەن کرا کە دوور بوو لە هەموو بەها و ڕەوشتەکانی مرۆڤایەتی و ئینسانەتی و کە بە ناوی دین هاتن بە دڵنیایەوە دین قەت بە هیچ شێوەیەک تەجریمی ئەم کارە نامرۆڤانەی ئەوانی کردبوو. لە ئێستادا ئێمە دەبێت بۆ نەوەکان و بۆ ئایندەی ئەم وڵاتە و میللەتە زۆر زۆر ڕوونکردنەوە و بە مێژوونووسان کتێب و ئەم وەتایقانەی کە هەیە کە لەسەر شنگار و دەوروبەری کرا دەبێت بیخەینە ناو هەموو مێژووی گەلان و دنیا بناسێن کەمە جینۆساید بووە کارەساتێکی زۆر گەورە و بەسەر ئەم میللەتە داهات و تا ئێستاش پاشماوەکانی کۆتایی نەهاتووە، تا ئێستاش کچان و خوشکانمان لە برا ئێزدییەکان هەر لە ژێر دەسەڵاتی چەپۆلی داعشدان و تا ئێستاش کە ڕێکخراوە نێودەوڵەتییەکان و حکوومەتی کوردستان و حکوومەتی عێراقیش ناوە ناوە خۆتان دەزانن کە لە ڕێگا جیاجیاجیەکان کچەکان و ژنەکان دەگەڕێنەوە بۆ باوەشی دایک و باوکیان و ئەگەر دڵنیاشم لە کەناڵە ڕاگەیەنەکان بینیتان ئەو ئازار و ئەو مەینەتانەی کە لە دەستی ئەم تیرۆرستانەی دراوە. بۆیە پێمان وایە بۆ ڕێگریکردن لەم کارە تیرۆریستانە، بۆ ڕێگریکردن لە دووبارە نەبوونەوەی ئەم کارە نامرۆڤانە دەبێت هەوڵی جدی بدرێ و زیاتر چاوکراوەتر بن و هێزە ئەمنییەکانی خۆمان و هێزە ئەمنییەکانی عێراقیش بە هەمان شێوە کە بەشێکی زۆری ئێستا لەو مەنتیقانە لەژێر دەسەڵاتی هێزە ئەمنییەکانی عێراقدایە و ئێمە پێمان وایە لە هەر ئەگەرێکی نەخوازراوی لەم شێوازە بە دڵنیاییەوە پێکهاتەی کورد و نێو پێکهاتەی کوردیش برا ئێزدییەکان ڕووبەڕووی ئەم مەترسییە گەورە دەبنەوە و پێکهاتەکانی تری شاری مووسڵیش بە هەمان شێوە بۆیە ئێمە پێمان وایە دەبێت لەم بارودۆخەی ئێستا هەیە کە مەنتیقەکە لە کوڵاندایە و کێشە و ئالۆزی زۆرە و ئێمە لە دراوسێکەمان وڵاتی ولاتی سووریە کێشەی زۆری تێدا هەیە و تا ئێستا تیرۆرستانی داعش هەیە لەو لە نێوان عێراق و ئەو بیابانەی لە سووریا هەیە ئەمە هەموو پێویستی بە خۆ ئامادەکردنی باشتر هەیە و خۆپارێزی باشتر هەیە بە دڵنیایەوەش تا ئێستا ئەوەی ئێمن مەعلوماتم هەبی ئامادەکاری باش کراوە بەڵام بە دڵنیایەوە ئێمە وەکو کوردیش دەبێت زۆر زۆر ئاگاداری ئەم بارودۆخە ناسکەی ناوچەکە بین. زۆر ڕاستە کاک ئاراس پاش نەمانی داعش و ئازادکردنی موسڵ ئێوە وەکو یەکێتی یەکەمین هێزی سیاسی کوردی بوون کە گەڕانەوە ناوچەکە دوای ئەو هەموو ماوەیە چۆن توانیتان ئەم هەموو خەڵکە لە خۆتان کۆبکەنەوە بە پێکهاتەکانیشەوە؟ یەکێتی نیشتمانی کوردستان ڕەگ و ڕیشەی هەیە لە شاری مووسڵ. ئێمە لە دوای ڕووخانی ڕژێمی بەعس لە ساڵی 2003 وە یەکەم هێز بوونە کە داخڵی شاری مووسڵ بووینەوە. یەکێتی پێگەی زۆر بەهێز بوو لە مووسڵ و ڕۆژان ڕۆژگارێک سەنتەری شاری مووسڵ لە جانبی کە دەکاتە بەری چەپ زۆربەی هێزە ئەمنیەکانی یەکێتی نیشتمانی کوردستان پارێزگاری لێ دەکرد و. ڕۆژێک نەبووە یەکێتی نیشتمانی کوردستان و لەگەڵ تیرۆرستانی قاعیدە و پاشماوەکانی ئەنسار و کۆم تیرۆرستانی یەکێتی نیشتمانی کوردستان شەهیدی نەدابی یان شەڕ و ڕووبەڕووبوونەوە ڕوو نەدابی لە شاری مووسڵ. ئێمە بەس لە ناو سەنتەری شاری مووسڵ 500 شەهیدمان هەیە بەدەستی تیرۆرستان و لە ناو بارەگاکانمان چەندین جار هێرشی خۆکوژی و گەورەترین تەقینەوەی بارەگای مەڵبەندی هەفتی نەیناوە بوو ساڵی 2007. بەڵێ کۆمەڵێک ئاستەنگی زۆر بۆ یەکێتی نیشتمانی کوردستان، بەڵام لە پال ئەمەشەوە یەکێتی نیشتمانی کوردستان ڕێبازەکەی سەرۆک مام جەلال و پەیوەندیەکانی سەرۆک مام جەلال و یەکێتی نیشتمانی کوردستان زۆر زۆر بەهێزن لە لەگەڵ پێکهاتەکانی شاری مووسڵ. یەکێتی نیشتمانی کوردستان لە یەکەم دروستبوونیەوە یەکەم مەفرەزە سەرەتایەکانی لە شاری مووسڵ بووە کە دەلێن شاری مووسڵ محافەزەی نەیناوە دەوروبەریش پارێزگای نەیناوە مەسەلەن بۆ نمونە شەهید ئیبراهیم عەزۆ، شەهید حوسێن بابەشێخ ئەمانە هەموو شەهیدی سەرکردەی یەکێتی نیشتمانی کوردستان بوونە، خەڵکی پارێزگای نەیناوە بوونە و یەکەم مەفرەزە سەرەتایەکانی یەکێتی نیشتمانی کوردستان لە لە ڕۆژئاوای شاری مووسڵ بووە کە لە مەنتیقەی زومار و تا دەگەشتە مەنتیقەی نزیکەی سحێلە کە پێکهاتبوون لە کۆمەڵێک عەشیرەتی سەربەرزی کە شۆڕشگێڕی کوردستانن لە پێک گەرگەری و هەستنان و میران کە یەکێتی نیشتمانی کوردستان ڕۆلێکی زۆر گەورەی هەبوو بە ڕەحمەت بی ئەبوو عەلی شەهید حوسێن بابەشێخ کۆمەڵێک پێشمەرگەی تری کە سالی 76 و یەکەم مەفرەزەی سەرەتایی یەکێتی نیشتمانی کوردستان لەم مەنتیقە نەبوو لە پاڵ ئەمەش کە دەی بۆ دەشتی نەیناوە شەهید حوسێن بابەشێخ بۆ یەکێتی نیشتمانی کوردستان ئەم پێگە بەهێزەی شاری نەیناوە لە دروستبوونیەوە هەیەتی نەک ئێمە ڕۆژگارێک و دوو ڕۆژگارەوە بە دڵنیایەوەش لەگەڵ پێکهاتەکانی تر کە برا عەرەب و تورکمان و شەبەک و ئەو کاکەیی و ئەوانەش ینی پێکهاتەی ڕەسەنی شاری مووسڵن بە دڵنیایەوەش ئەمە یەکێتی نیشتمانی کوردستان پەیوەندیەکی یەکجار بەهێز و توندوتۆلی هەیە و ئەم پەیوەندیە توندوتۆڵی یەکێتی نیشتمانی کوردستان ڕەنگی دایتەوە لە لە هەموو بوارەکانی سیاسی لە لە شاری مووسڵ و ئێستاش ئەگەر تەمەشای تەکوینەی لیستەکەی هاوپەیمانی یەکێتی نیشتمانی کوردستان بکەن لە شاری مۆسڵ دڵنیاتان دەکەمەوە لە 22 هێزی کە لیست و بەربژێریان هەیە لە شاری مووسڵ یەک کەس نەیتوانیوە ئەم پێکهاتەیە بکەن ئێمە بە ڕەقەم پێ دەڵێم عەرەب لە لیستەکەی مە هەیە کورد کورد بە هەموو عەشایرەکانیوە، عەرەبەکان بە هەموو عەشایرەکانەوە زیاد لە 20 عەشیرەتی عەرەبی کاندیدیان هەیە ناو لیستەکەی یەکێتی نیشتمانی کوردستان و کاکەیی کاندیدی هەیە، تورکمانی شیعە هەیەتی، تورکمانی سوننە هەیە، شەبەکی سوننە کاندیدی هەیە، شەبەکی شیعە کاندیدی هەیە ناو لیستەکەی ئێمە برایانی ئێزدی هەیتەنی هەموو پێکهاتەکانی شاری مووسڵ لەناو ئەم لیستەی یەکێتی نیشتمانی کوردستان هەیە، ئەمەش خۆی لە خۆی کۆکەرەوەیەکە بۆ لیستێکی گشتگیرە. لیستێکی گشتگیرە و یەکێتی نیشتمانی کوردستان مەقبولە لە نێو هەمویان یعنی هیچ ئێمە هیچ هێزێک و هیچ پێکهاتەیەکی شاری مووسڵ ڕەفزی یەکێتی نیشتمانی کوردستانی نەکردووە و بە دڵنیایی و هەمووشیان سیاسەتی یەکێتی نیشتمانی کوردستان و سیاسەتە چەپکە گولەکەی سەرۆک مام جەلال و سیاسەتی سەرۆک مام جەلال بەرز دەنرخێن لە عێراقی نوێدا. بەڵێ کاک ئاراس، بێگومان ئەم شارە چەندین پێکهاتەی لە خۆ گرتووە، ئایا ئەو پێکهاتانە چۆن دەڕواننە یەکێتی نیشتیمانی کوردستان و چاوەڕێی چین لە یەکێتی؟ ئەی بە دڵنیایەوە یەکێتی هێزێکی کاریگەری عێراق و لە مەنتیقەش و ئێمە لە یەکێتی نیشتمانی کوردستان لە هەر شوێنێک دەسەڵاتی هەبێت پەرەپێدانی دیموکراسی و ئارامییە و گۆڕانکارییەکان کە بەرەو مەودایەکی باشتر و ئاسۆیەکی فراوانتر. ئێمە چەند ساڵێک بوو لە شاری موسڵ دەرکەتیبنەوە بارودۆخی شارەکە زۆر زۆر باشتر باش نەبوو لەوەی ئێستا هەیە. ئێمە لە دوای هەلبژاردنەکانی ئەنجومەنی پارێزگای یەکێتی نیشتمانی کوردستان بەشێکی سەرەکی پێکهێنەری ئەم کابینەی ئێستا هەیە کە لە ئەنجومەنی پارێزگای موسڵ پێکهاتووە ئەو ئاوەدانکردنەوە و ئەم بەرەوپێشچوونانەی ئێستا هەیە ئێمەش بەشێکین لەم ئاوەدانکردنەوە یەکێتی نیشتمانی کوردستان و ماوەی 23 ساڵ بوو گۆڕانکاری هەموو دائیرەکانی حکوومەت گۆڕانکاری تێدا نەکرابوو خۆتان بزان بین لە پێش چاوی خۆتان 20 کەس 20 ساڵە کەسێک مدیری نەحیەوی دەبی چ خزمەتگوزاری بکە و چ تاقەتێ بی کار بکە ئێمە هاتین گۆڕانکاری باشمان کرد لەم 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 بابەتەوە من ناڵێم سەد لە سەد جێبەجێ کراوە بەڵام بەشێکی زۆر زۆر گۆڕانکاری کراوە ئێستا ناحیەکان و قەزاکان کەسی بەتوانا و گەنج هاتوون و بۆی بتوانن خزمەتی شارەکە بکەن بێ جیاوازی. بەڵێ کاک ئاراس ماوەیەکی کەم بەر لە ئێستا کۆنگرەی دووەمی پێکەوە ژیانتان بەست ئامانج لەم کۆنگرەیە چی بوو؟ خۆتان دەزان بەهۆی ئەو کێشە ئەمنیانی لە شاری مووسڵ هەبوو بەهۆی ئەم بارودۆخە ناهەموارەی لە سەردەمی داعش و بە ناوی ئیسلام کە کۆمەڵێک کێشەیان دروست کرد لە بەینی بە تایبەتی لە بەینی پێکهاتەکان لە بەینی مەسیحی و یەزیدی لە بەینی یەزیدی و پێکهاتەی ئیسلام و لە لایەک تر کۆمەڵێک مەشاکل لەم بابەتە دروست بوو لە بەینی پێکهاتەکان ئێمەش پێمان وایە ئەم ئەمە تیرۆرستانە دەستی دەرەکین و هیچ پەیوەندی بە ئاینی پیرۆزی ئیسلام نییە و بە هەمان شێوە برای ئێزدیەکانیش کە ئەوانیش بیروڕای خۆیان هەیە لەسەر دینی خۆیان بە تایبەت ئەوانیش هیچ لە ناو ئێوانیش توندوتیژی نییە بە هەمان شێوە مەسیحیەکان و هەموو پێکهاتەکانی شارەکە بە بێ جیاوازی کە هیچ توندوتیژیەک لە بیر و ڕای پێکهاتانە نەبووە سەدان ساڵە ئێمە لە شاری مووسڵ پێکەوە ژیاوین هەموو ئەم پێکهاتانە کەس نەیگۆتیە ئەمە یەزیدی و ئەمە موسڵمانە و ئەمە مەسیحی هەر یەکە و بەپێی دینی خۆ و ئەمە پێک وەکو برایەتی و برایانە ژیاوین. پێمان وابوو کە ئەم کۆنگرانە پێویستە بۆ ئەوەی لە دوای ئەم کێشانەی کە هەبووە لە سەردەمی تیرۆرستانی داعش و هەریەکە و بە ناوی خیتابی تایفی یان خیتابی دینداری قسەی کردبی لەسەر پێکهاتەکەی تر ئێمە ئەم کۆنگرە بۆ ئەوە بوو هەموو پێکهاتەکان و عولەمای دینی موسڵمانان و ڕجالە دینی یەزیدی و مەسیحی بەشدار بن بۆ ئەوەی بتوانین گفتوگۆ بکەین و بۆ خەڵکی خۆمان ڕۆن بکەینەوە کە ئێمە بە پێکەوە دەژین و هاو برای یەکین و ئەم شارە شاری پێکەوە ژیانە، شاری قوڵکردنەوەی کێشەکان نییە و دەبێت تەبایی و برایەتی بگەڕێنینەوە بۆ شارەکە بۆیە کە ڕۆنکردنەوە لەلایەن لە کۆنگرێکی ئەوها بە شێوازێکی ڕاستەوخۆ کە کۆمەڵە خەڵکی ئەکادیمی و ئەوانە کۆبووتنەوە لە شارەکە و ڕۆکردنەوەی پێویست بدرێت لایەن پێشەوای دینیەکان و رجال الدین بە هەموو پێکهاتەکانیەوە پێم وایە باشتر دەبێت بۆ ڕۆنکردنەوەی باشتر دەبێت بۆ دانیشتوانی شارەکە و بۆ پێکهاتە جیاوازەکان. کاک ئاراس پەیوەندی نێوان حکوومەتی خۆجێی نەینەوا و حکوومەتی ئیتیحادی چۆنە؟ بە دڵنیاییەوە پارێزگای نەینەوا بەشێکی گرنگی بەغایە و حکوومەتی عێراقەوە پەیوەندیەکی ئێستا پەیوەندیەکە پێم ئەگەر من پۆلینی بکەم پەیوەندێکی زۆر باشە و لە ڕابردوو لەوانەیە تەخسیر هەبووە لە بەغدا بۆ ئەوی شاری مووسڵ ئیهمال بکرێ بەهۆی ئەم کێشە مەزهەبیانەی کە لە عێراق هەبوو بەڵام لە ئێستا ئەوەی من دەیبینم بە خۆش حاڵیەوە گرنگیەکی باش بە شاری مووسڵ دەدرێت و هاوکاری باش دەکرێت لایەن بەغدا و بودجەی باشی بۆ تەرخان کراوە بۆ ئاوەدانکردنەوەی شارەکە بە گشتی. کەواتە من ویستم ئەوەت لێ بپرسم بڵێم داعش لە پاش خۆی شاری موسڵی جێهێشت بە خاپوری و وێرانی، ئەو شایستە دارایانەی کە حکوومەتی ئیتیحادی ئەیدات بە شاری موسڵ ئایا لە جێی ڕەزامەندی شارەکەیە لە بوارەکانی بنیاتنانەوە و خزمەتگوزاری؟ وەڵای ئەگەر بەراورد بکەی لە ڕێگەی ڕابردوو و ئێستا شاری موسڵ سەتا سەد جیاوازی بوو. جادەی ڕئیسی نەماوە بە هەموو تقریبا مووسڵ حەب بەوابەی هەیە هەموو جادەکانیان قیرتاو کراوە بە باشترین quality مجەسەرەکانیان هەموو بۆ کراوە بنیادنانەوەی مەدرسە و مستەشفیاتی گەورە و هەموو دەست پێکراوە لە هەموو شوێنەکان یعنی میزانیەکەی دێت بۆ شاری مووسڵ من پێم وایە میزانێکی باشە و شایستەی شاری مووسڵە و جێگای ڕەزامەندیە. بەڵێ. ئێوە وەکو یەکێتی نیشتیمانی پەیوەندیتان چۆنە لەگەڵ ئیدارەی پارێزگای نەینەوا لە کاتێکدا ئێوە دوو ئەندامی ئەنجومەنتان هەیە لە پارێزگاکە کە هەردووکیان لە پێکهاتەکانن کاکەیی و ئێزدی؟ بەڵێ. ئێمە خۆمان ئەو حکومەتەی خۆجێی ئێستا هەیە پارێزگار و ئەنجومەنی پارێزگا و جێگرانی پارێزگار و دایرەکانی ترمان پێکهێناوە بەشێکین لە حکومەتەکەوە پەیوەندیەکانیشمان زۆر باشن. بینەرانی بەڕێز ئەچینە لای ناوبڕێک و دێینەوە خزمەتی بەڕێزتان. کاک ئاراس لە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان یەکێتی دەنگێکی باشی بەدەستهێنا، هۆکاری ئەمە چی بوو؟ خزمەتکردن بوو یاخود سیاسی بوو؟ بە دڵنیایەوە یەکێتی نیشتمانی کوردستان ڕەگ و ڕیشەی هەیە لەم شارەوە، من بلێم خزمەتکردن بوو یەکێتی نیشتمانی کوردستان خزمەتی زۆری کردووە لە ڕابردوو و لە ئێستاش، بەڵام سیاسەتی یەکێتی نیشتمانی کوردستان سیاسەتێکی گونجاوە. ئەمە پێش پێش هەلبژاردنی ئەنجومەنی پارێزگای موسڵ بەشداری حکوومەتی خۆجێی شاری موسڵمان نەکردبوو ئەو دەنگانەماینە بەڵام خەڵک لە سیاسەتی یەکێتی نیشتمانی کوردستان ڕازیەوە خەڵک پێی وایە دەنگ بە یەکێتی نیشتمانی کوردستان بدا، یەکێتی نیشتمانی کوردستان دەتوانێت کۆمەڵێک شتی گەورە بکات لە شارەکەوە، بۆیە خەڵکیش یەکێتی نیشتمانی متمانەی بە یەکێتی نیشتمانی کوردستان داوە و یەکێتی نیشتمانی کوردستانی هەلبژارد لەم شارە. بەڵێ پاش بەشداریکردنی کارای یەکێتی نیشتیمانی لە ئەنجومەنی پارێزگاکە چی لە ئەنجومەنی پارێزگا گۆڕا؟ ئەمەی گۆڕانکاری گەورە بوو شارەکە پێشتریش باسم کرد بۆت 23 ساڵ بوو لە 2003ەوە تا ئێستا نزیکەی 22 23 ساڵە گۆڕانکاری لە هیچ شار بە تایبەتی قایمەقام و نەحیەکان نەکرابوو بەڕێوبەری نەحیە هەبوو 20 ساڵە بەڕێوبەری ناحیە بوو گۆڕانکاری ناو دایرەکانی شارەکە گۆڕانکاری بە لە پارێزگار کرا لە بەڕێوبەری نەحیە و قایمەقامەکان کراوە ئەم گۆڕانکارییە وای کردووە کە تەفعیل بێتەوە دایرەکانی حکومەت لە شارەکە و خزمەتی زیاتر بکرێت. بەڵێ. یەکێتی لەم دەڤەرە چی کردووە بۆ قەرەبووی مادەی 140؟ مادەی 140 خۆتان دەزانن ماوەیەکە ئەم لیژنەیە کە وەختی خۆی لە سنجار بووە لیژنەکە تەجمید کرابوو ئێمە هەوڵی زۆرمان دا لەگەل بەڕێز کاک ئاسۆ و برادەرانی تریش لە بەغا و توانیمان دیسانێ مەکتەبی مادەی 140 لە شاری موسڵ بیکەینەوە و کەسێکی گونجاو دانراوە بۆ شوێنەکە ئێستا دەست بە قەرەبووکردنەوەی مادەی 140 کرا و وەجبەی یەکەمیش سەکی پارەیان وەرگرت پاش من پاش ململانە و کێشەیەکی یەکجار زۆر کە لەسەر کردنەوەی نووسینگەکە ڕێگری زۆر کرا بەڵام ئێمە وەکو یەکێتی نیشتمانی کوردستان زۆر زۆر پێداگرین وتمان هەر دەبی بکرێتەوە بە کردمانەوە خۆشبەختانەش ئێستا لە ساری لە شاری مووسڵەوە پێم وایە هەرێمی کوردستان و ئەوانەی کە مەنتیقانەی کە مادەی 140 شمولیان دەکەوە بەشێک عەرەبەکانی شەملی مادەی 140 دەکەن هەمویان سوودمەند دەبن لە نووسینگەکەوە ئێستا بەبێ بوونی نووسینگەی مادەی 140 لە هەر شارێک کێشەی گەورە ڕووبەڕووی ئەو شاران دەبێتەوە کە مادەی 140 هەیە بەشێک مەسەلەن تۆ ئێستا مەسەلەن کەسێک لە مەنتیقەی جێناکۆکەکان مادەی 140 پرۆژەیەک بکە ناتوانانی بیکەی لە دی موافقی مادەی 140 هەبێ ئایا زەویانە کێشەی هەیە یان نە بۆیە ئەمە گرنگی خۆی هەبووە بە دڵنیایەوەش پێداگری یەکێتی نیشتمانی کوردستان و جێبەجێمان کردو ئێستاوە خەڵک هەموو دەیبینێت ئیشەکان جێبەجێ دەکات بەبێ جیاوازی بۆ هەموو ئەم خەڵکانی کە شمولی مادەی 140 دەکەن. بەڵێ پێم وابێ بەرپرسی و نووسینگەیش کوردە؟ بەڵێ. بەڵێ زۆر باشە کاک ئاراس بە نیسبەت گۆڕانکاریە ئیداریەکان لەم دەڤەرە بەچی گەشتووە و ئێوە وەکو یەکێتی پێداگری لەسەر ئەوە دەکەن کە پۆستی قایمقامی مەخمور وەربگرن بۆچی تا ئێستا وەرتان نەگرتووە؟ بە دڵنیایەوە ئێمە لە یەکەم جار کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگا کە بۆ گۆڕانکاریەکانی بەڕێوبەری ناحیە و قایمەقامەکان کرا نزیکەی 22 وەحدەی ئیداری دەنگی لەسەر درا، بەشێکی زۆر نزیکەی 15 بۆ 16 یان جێبەجێ کراوە، بەشێکیشیان تا ئێستا جێبەجێ نەبووە. هەندێک کێشەی ئیدارییە و هەندێک کێشەی سیاسییە تا ئێستا ڕێگرن و من بە دڵنیاییەوە ئەم ئەوانەی کە ماوەش مەخمور و شارەکانی تریش جێبەجێ دەکرێت. خەریکین لە گفتوگۆداینە بۆ ئەوەی شێوازی دانانی و جێبەجێکردنی دانانی قایمقامی مەخمور و قایمقامی شنگار و شوێنەکانی کەماوەن و ئینشاڵا لە دەرفەتێکی نزیک ئەم پرۆسەیە تەواو دەبێت. کاک ئاراس ئەگەر باسێکی هاوپەیمانە سیاسییەکان بکەین بۆچی هاوپەیمانی سیاسیتان نەکردووە لەگەڵ هێزە سیاسە کوردییەکان ئایا ئەمە بۆ هەڵبژاردنی داهاتوو نابێتە هۆکاری پەرتەوازەبوونی دەنگی کوردی؟ بەداخەوە خۆزگە بکرایە بەڵام با من وەکو خۆی بۆتان باس بکەم ئەمە وەکو یەکێتی نیشتمانی کوردستان هەم لە کەرکک و هەم لە پارێزگای نەیناوەش زۆر هەوڵماندا و من ئەو قسانی کە دەکەم بە بەڵگەوە قسەی دەکەم بۆ لام نییە تەنها ئێمە لە دوای کۆبنەوەی ئەنجومەنی لە دوای انتخاباتی ئەنجومەنی پارێزگاکان کە لە کۆتایی ساڵی 2023 کرا، لە سەرەتای ساڵی 2024 کۆبوونەوەیەک لە دەباشان کرا بە سەرپەرشتیی سەرۆک بافڵ و ئامادەبوونی کاک ئاسۆ، کاک سەعدی ئەحمەد پیرە، کاک دەربازی کاک کۆسەت و لە برادەرانی پارتیش کاک فازل میرانی و کاک مەحموود و کاک جەعفەر ئێمینکی و کاک عەلی حوسێن کۆبوونەوەکی زۆر باش کرا بۆ ئەوەی بتوانین پارتی و یەکێتی پێکەوە لە ناوچە جێناکۆکەکان و بەتایبەتی شاری کەرکووک بزات و لە شاری مووسڵیش پێکەوە یەک فراکسیۆن بین و بتوانین داکۆکی لە مافەکانی کورد بکەین و لەم کۆبوونەوە کاک بافڵ زۆر بە ڕوون و ئاشکرا بە برادەرانی پارتی وتی من ئامادەم بۆ یەکخستنی نێوماڵی کورد هەرچی پێویست بکات دەیکەین و بۆ ئەوەی بتوانین پارێزگارێکی کەرکووک. کورد لە کەرکوک داوەت نیوەن نێویشان یەکێتی نیشتمانی کوردستان بێ پارێزگاکەوە کە ئێمە مافی خۆمانە و یەکێتی نیشتمانی کوردستان هێزی یەکەمی شارەکە بوو بە دڵنیایەوەش کاندیدەکان یەکێتی نیشتمانی کوردستان زیاتر لە سەدان کاندیدی دەبی بۆ ئەم پۆستە کێشەمان نییە بۆ کادیری زۆرمان هەیە دەتوانین پێکەوە ڕەزامەند بین لەسەر کەسێک و بتوانین پارێزگارێک دابنێین بەڵام جەنابی سەرۆک وتی زۆر زۆرم پێخۆشە لە مەرحەلە پێکەوە بین لەگەل پارتی و بتوانین پێکەوە چۆن لە ڕابردوو داکۆکی لەم مەنتیقانە کرای بە هەمان شێوازە بی. پاش ماوەیەک بوو برادانی پارتی لەم کۆبنەوە گوتیان باشە بەسەر چاو ماوەیەک پێچ و وەڵامیان نەبوو وەڵام نەبوو ئیتر دوو سێ جاش گفتوگۆ کرا من خۆم بە شەخسیش پەیوەندیم بە وەکو لۆکاڵی پەیوەندیم بە بەرپرسانی پارتی کرد لە شاری موسڵ و وەڵام جوابشم بۆیان نارد وتم ئێوە ئەگەر ئێمەوە خەریکە تەحالفات دەست پێ بکە وەرە با پێکەوە بین ئێوە بڕۆن لە کەرکوک هاوکاری یەکێتی نیشتمانی کوردستان بن دوو کورسیەکەی خۆتان لەگە یەکێتی نیشتمانی کوردستان بۆی پارێزگار وەرگرن ئێوەش چتان پێویست بی لە موسڵ ئێمە بۆتان دەکەین بەڵام هیچ وەڵامێک نەبوو ئیتر کە وەڵام نەبوو بۆ داواکاریەکەی خۆتان بینی یەکێتی نیشتمانی کوردستان بە ناچاری چوون بۆی پارێزگارێکی کورد بۆ کەرکوک دانێین بۆی ئەو موشکلانەی کە ئێستا لە کەرکوک هەبوو لە ڕابردوو چارەسەر بکرێت. بۆ ئەم بابەستە پێیان وابوو برادەرانی پارتی ئێمە ناتوانین پارێزگاری کەرکوک دابنێین بەڵام ڕۆلی سەرۆک بافڵ و پەیوەندییەکان و هێز و کاریگەری سەرۆک بافڵ لە بەغا و لەگەل هێز و لایەنەکانی تر بە خۆشحاڵیەوە توانیمان پارێزگارێکی کورد بۆ کەرکوک دابنێین کاکە ڕێبوار کە خزمەتی گەڕەک گەڕەک هەموو پێکهاتە جیاجیەکانی شاری کەرکوکی دڵنیاشم هەموو پێکهاتەکان ئێستا زۆر لە ئەدای کاک ڕێبوار ڕازین و شاری کەرکوک لەم وەزعی کە ڕابردوو پارێزگارێکی خۆسەپێن گۆڕاکاری گەورەمان کرد لە دوای شەش حەوت ساڵ کە جهودێکی زۆر گەورە کرا دژی یەکێتی نیشتمانی کوردستان بۆ ئەوەی پارێزگا وەرنەگری بەڵام ئەمە هێز و کاریگەری یەکێتی نیشتمانی کوردستان و جەنابی سەرۆک بافڵ بوو توانیمان پارێزگارەکە وەرگرین و لە شاری موسڵیش توانیمان پێک گەورەترین فراکسیۆنی ئەنجومەنی پارێزگا پێک بین و حکومەتی خۆجێی پێک بێنین لە شاری موسڵیش بە هەمان شێوە بۆیە ئێمە وەکو یەکێتی نیشتمانی کوردستان بە هەموو شێوازێک لەگەل ئەوەین کە نێوماڵی کورد یەکگرتوو بین و بتوانین لە بەغا و لە ئەو پارێزگارانی کە مادەی 140 بە تایبەتی پارێزگای نەیناوە و کەرکوک و دیالە و سەلاحەدین کە کورد لەو لەو ناچانە لە لەژێر پەلاماردایە لە تەعریبدایە بۆیە دەبێت ئێمە یەکگرتوو بین لەو مەنتیقانەوە بتوانین بە هەموو پێکهاتەکان نەک ئێمە و پارتی بە تەنها هێز و لایەنەکانی سیاسی تریش پێکەوە بین بۆی بتوانین داکۆکی لە مافەکانی گەلی کوردستان بکەین لێرەوە بە دڵنیاییەوە پێکەوەی کورد و یەکگوتاری لایەنە سیاسیەکانی کورد کاریگەری زێتری دەبێت بۆ سنوورەکەوە خۆتان زان لە دوا ئامار کە لە سەرتاسەری عێراق کرا سەرژمێری عێراق ئێمە یەک دوو کۆبوونەوەمان لە هەولێر کرد هەموو لایەنە سیاسیەکان کە پێکەوە بەشدار بوون نەتیجەکەی باش بوو بۆیە ئەگەر لە هەلبژاردنەکانیش پێکەوە بین بە دڵنیایەوە نەتیجەکەی باشتر دەبێت و سیاسەتەکانمان یەکگرتوو بۆ ئەم مەنتیقانە کە ئەمە سەدان ساڵە کورد کێشەمان هەیە لەم مەنتیقانەوە بۆ دڵنیا دڵنیای کۆمەڵانی خەلکی کوردستان دەکەینەوە کە ئێمە وەکو سەرکردایەتی یەکێتی نیشتمانی کوردستان و جەنابی سەرۆک بافڵ و هەمیشە لەگەل ئەوەین کە یەکگرتووی نێو ماڵی کورد بپارێزین و پێکەوە بین و بۆ ئەم مەبەستەش هەرچی پێویست بکات ئێمە یەکێتی نیشتمانی کوردستان لە ڕابردوو لە ئێستا و لە ئایندەش ئامادەین بۆ ئەوەی بتوانین یەکگرتوو تەبا بین و بتوانین یەک گوتارمان هەبێت بۆ چارەسەرکردنی هەموو ئەو کێشانەی کە لە مەنتیقەکە و لەو سنوورانە هەیە بۆیە یەکێتی نیشتمانی کوردستان کەسێک پێی وابیت کە بتوانێت ڕێگریی بکرێ و نەتوانێت ڕۆلی یەکێتی نیشتمانی کوردستان و شایستەکانی خۆ وەرگرن بە دڵنیاوە هیچ هێزێک نییە لەم وڵاتە ڕێگری لە یەکێتی نیشتمانی کوردستان بکە و یەکێتی نیشتمانی کوردستان و هێزە کاریگەریەیە کە دوژمنانی کورد و نەیارانی یەکێتی نیشتمانی کوردستان باش لە هێز و کاریگەریەکانی یەکێتی نیشتمانی کوردستان دەزانن. لە ڕابردوو وەکو یەکێتی نیشتمانی کوردستان تا چەند لە دوای نەخۆشکەوتنی سەرۆک مام جەلال بە کۆمەڵێک ئالنگاریدا ڕۆیشتن تا کۆنگرەی پێنجەم، بەڵام ئێستا یەکێتی نیشتمانی کوردستان سەرۆکێکی بەهێز، سەرکردایەتییەکی بەهێزی هەیە و جەماوەر و کادیر و بەهێزی هەیە. ئەگەر بەراوردێک بکەین ئاستی یەکێتی نیشتمانی کوردستان لە دوای کۆنگرەی پێنج و تا ئێستا زۆر زۆر کاریگەری گەورە بووە. ئێمە لە هەلبژاردنی 2021 بە هەموو سەرتاسەری ئاستی عێراقەوە 350 هەزار دەنگمان هێنا کە لە وەزعێکی بارودۆخێکی نامواردا بوو. لە هەلبژاردنی 2023 و 24 کە کوردستان و عێراق کە لێکی بدەی یەکێتی کۆی گشتی دەنگەکانی 650 هەزار دەنگ یانی سەتا سەد لە هەموو شارەکان دەنگی یەکێتی نیشتمانی کوردستان زیاد کراوە مەسەلەن بۆ نمونە لە پارێزگای نەینەوا لە 28 هەزارە بۆ 50 هەزار. لە شاری کەرکوک لە 87 بۆ هەڵبژاردنی داهاتووش چاوەڕێی ئەو ڕێژە ئەکەن زیاد بکات یاخود؟ بە دڵنیاییەوە لە شاری کەرکوک لە 87 هەزار بۆ 157 هەزار، لە سلێمانی لە 120 هەزارەوە بۆ 250 هەزار، لە هەموو شوێنەکان یانی یەکێتی نیشتمانی کوردستان یەکجار دەنگی باشی زیاد کرد لە هەولێر و بە دڵنیاییەوە یەکێتی نیشتمانی کوردستان بەم بارودۆخەی ئێستا لە هەموو هەلبژاردنەکان دەنگەکانی زێدە دەکەوە، یەکێتی نیشتمانی کوردستان کەیفی بەرەو سەرەوە دەڕوات و ئێمە ئەم سیاسەتە یەکگرتووی ئێستا لەناو سەرکردایەتی یەکێتی نیشتمانی کوردستان سیاسەتێکە بۆ خزمەتی کۆمەڵانی خەلکی کوردستان و بەهێزی یەکێتی نیشتمانی کوردستان بەهێزکردنی هەرێمی کوردستانەوە بەرژەوەندی کۆمەڵانی خەلکی کوردستانە. و سەرۆکی یەکێتی نیشتمانی کوردستان توانی گەورەترین کێشەی هەرێمی کوردستان کە چەندین مانگ بوو مووچە بوو توانی ئەگەر بە شێوەی کاتیش بی دوو مووچە هات کاک بافڵ خۆتان زانی چ کۆبوونەوەک و چەند چەندین سەردانی کرد بۆ ئەو کێشانە چارەسەر کرد بۆیە بە دڵنیایەوە کاریگەرەکانی یەکێتی نیشتمانی کوردستان لەسەر هەرێمی کوردستان و عێراق کاریگەری گەورەن و ڕۆلی گەورەی یەکێتی نیشتمانی کوردستان هەموو هێزە سیاسیەکان لە عێراق بە بەرچاو دەگرن و یەکێتی نیشتمانی کوردستان عاملی خێر بووە بۆ ئەم وڵاتە و توانیوانە ینی بتوانین ببنە پارسەنگێک لە نێوان هەموو لایەنە سیاسیەکان و ببنە ئاهلی باش لە نێوان پێکهاتەی سوننە و شیعە لە نێوان پێکهاتەکانی ترەوە بۆ چارەسەرکردنی کێشەکانی و ئێستاش هەمان نەهج و ڕێگای سەرۆک ڕێبازەکەی سەرۆک مام جەلالە کە سەرۆک بافڵ و سەرکردایەتی یەکێتی نیشتمانی کوردستان پێدا دەڕوات. بەڵێ. کاک ئاراس بۆ هەڵبژاردنی داهاتووی پەرلەمانی عێراق ئایا هاوپەیمانەکەتان بەرنامە و ستراتیجی تایبەتی هەیە بە پێی دابەشکاری جوگرافی بۆ نمونە لەو ناوچانەی کە کورد کەمینەن بەرنامەیەکی تایبەت بە خۆی هەبێ و لەو ناوچانەشی کە زۆرینەن بەرنامەیەکی تایبەت هەبێ یاخود نا بەرنامەکە گشتگیرە؟ نا بە دڵنیایەوە یەکێتی نیشتمانی کوردستان بەرنامەمان لە شاری مووسڵ پێم وایە بۆ پارێزگای نەینەوا پرسیارەکەت وابوو بەرنامەمان بۆ هەموو شار و شارۆچکەکان هەیە و لە هەموو شوێنەکان کاندیدمان داناوە و ئێمە پێمان وایە خزمەتکردنی ئەم مەنتیقانە بە کوی گشتی و دەتوانێت ئایندەی مەنتیقە بۆ ئایندەی کورد لەم شارە بەرجەستە بکەوە، یەکێتی نیشتمانی کوردستان بەرنامەی گشتگیرمان هەیە لە شارەکەوە بە تایبەتی بۆ مەنتیقە کوردیەکانیش و مەنتیقانی تریش یەکێتی نیشتمانی کوردستان پێمان وایە بەهێزبوونی پێگە ئەساسیەکانی شارەکە و گەڕانەوەی ئەم شارە بۆ ڕێچکە ئەساسیەکەی خۆ کە شارێکی یەکجار گرنگە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست پارێزگای نەینەوا کە هاوسنوورە لەگە وڵاتی تورکیە، سوریە، لە هەرێمی لە ناو عێراقش هاوسنوورە لەگە پارێزگای دهۆک و هەولێر و کەرکووک، سەلاحەدین، لای ترەوە لەگەل ئەنبار. بۆیە ئەم شارە لە ڕووی جوگرافیاوە زۆر گرنگە و لە ڕووی عەدەدی سوکانی کە دووەم گەورەترین شارە نزیکەی سەرووی 5 ملیۆن کەسە دانیشتوانەکەی و ئاوی دیجلە سەرچاوەی ئاوێکی گرنگی عێراقە بە ناو سەنتەری شارەکەدا دەڕوات و سەدی مووسلی لێ هەیە لە ڕووی کشتوکالیەوە بەهێزە لە ڕووی بەرهەمی ئاژەڵداریەوە بەهێزە کبریت و فۆسفات و کۆمەڵێک مەوادی سەرەتایی هەیە کە بۆ ینی لە زانکۆی مووسڵ و پزیشکانی مووسڵ بەناوبانگ لە ساستی عێراق و جیهانە بۆیە ئەم شارە گرنگی تایبەتی خۆی هەیە و بەهێزبوونی پارێزگای نەینەوا بەهێزبوونی عێراق و هەرێمی کوردستانی سوود لە کە بەشێکی زۆریش کە مەنتقی مادەی 140 کە دەتوانین سوود لێ وەرگرن. کاک ئاراس با من بکەمە پرسیاری کۆتاییم بەو پێیەی کە ناوچەی هاوبەش هەیە لە نێوان حکوومەتی ئیتیحادی و حکوومەتی هەرێم ئەویش ناوچە جێناکۆکەکانن ئەم بوونی ئەم ناوچانە واتان لێکات کە وابەستەیەک هەبێت لە نێوانی ئێوە و لە نێوان حکوومەتی ئیتیحادی و حکوومەتی هەرێم نێوانتان چۆنە لەگەڵ حکوومەتی هەرێم؟ بە دڵنیایەوە ئەو مەنتیقانەی هەیە کە ئێستا کە مادەی 140 تێدایە با بڵێن ئاسایشی پارتی سەیتەرەی کردیە لەسەر وان بەشێکی یعنی بە شێوازێک خزمەتگوزاری دەکرێت لە نێوان لە شاری مووسڵ مەسەلەن لە ڕووی خزمەتگوزاری جادە و بان و ڕێگا و بان و کردنەوەی نەخۆشخانە و هەمووی لەسەر حسابی مەرکەزە میزان مووچەکانیان هەموو لەسەر حسابی مەرکەزە بەڵام لە ڕووی ئەمنیوە لە سەر بە حکومەتی هەرێمی کوردستانە یان با بڵێن هێزەکانی پارتی لەم مەنتیقانەن کە وکرا پەیوەندیەک هەیە بەڵام ئەو پەیوەندیە بەهێزە نییە با بڵێن لە نێوان حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی خۆجێی موسڵ دایمەن تەشەنوجاتێک هەیە ناوە ناوە لە سەیتەرەکان لە شتەکان بەڵام شتێکی ئەوها نییە بڵێن کاریگەری زۆر زۆر خراپیشی کردبی لەسەر کرد. بە کۆی گشتی ئارامترە لە ڕابردوو و باشترە مادام تا ئێستا من ناڵێم وەکو سەنتەری شار و شوێنەکانی تر خزمەتگوزاری دەکرێت بەڵام بە دڵنیایەوە خزمەتگوزاریش کراوە من دەیبینم بۆ هەموو قەزا و نەحیەکانی تریش کە لە ژێر دەسەڵاتی حکوومەتی هەرێمی کوردستانی هێزە ئەمنیەکانە لەلایەن پارێزگاری نەیناوە خزمەتگوزاری جادە و بان و خزمەتگوزاریەکانی تریشی بۆ دەڕوات. کاک ئاراس زۆر سوپاست دەکەین بۆ ئامادەبوونت لەگەڵمان بۆ سازدانی ئەم بەرنامە. بینەرانی بەڕێز بەم شێوەیە دێینە کۆتایی بەرنامەی ئەمڕۆ هەتا بەرنامەیەکی تر بە خواتان دەسپێرم و خواتان لەگەڵ.